هەموو ئینسانیەت پێکەوە کۆکن لەسەر تەنها یەک شت، ئەو شتەش کە هەمی ئینسان بەچی ئەڕوا لە ئینسان، تەنها لەسەر ئەمە کۆکن. لەسەر هیچ شتێکی تر کۆک نییە ئینسانیەت، لەسەر خواناسی کۆک نییە، لەسەر تاعەت کۆک نییە، لەسەر عەبدایەتی کۆک نییە، لەسەر هیچ شتێک لەوانە کۆک نییە، تەنها یەک شت، ئەویش با ناوی لێ بنێ سەعادەت، خۆشبەختی. تەنها هەموویان ئیشەکەن بۆ خۆشبەختی، بۆی هەم و غەم لە دڵیان دەرچێ. ابن حزم لەم بەشەیا ئەفەرمێ فلما استقر فی نفسی هذا العلم الرفیع، کە لەناو دڵما ئەم عیلمی سەعادەتە جێگیر بوو، وانکشف لی هذا السر العجیب، ئەم سر و پەنهانیە گەورە و سەرسوڕهێنەرکەرە لە ناخما وردە وردە بۆم دەرکەوت، وانار اللە تعالی لفکری هذا الکنز العظیم، خوای گەورە ئەم کەنزە عەظیمە گەورەیە لە فیکری منە منەوەر کرد و ڕۆشن کردەوە، بحثت عن سبیل موصلە علی الحقیقە الی طرد الهم، ئەڵێ گەڕام بۆی بزانم هۆکارانێک بدۆزمەوە، ڕێگایانێک بدۆزمەوە ئەو ڕێگانە بتگەیەنێتە ئەوەی کە هەم و غەمت نەهێڵێ، الذی هو المطلب النفیس، ئا ئەوەش گەورەترین مەتڵەبە و بە قەدرترین، نەفیس یەعنی زۆر بە قەدر، زۆر بە قەدری مەتڵوبێکی زۆر بە قەدرە کە هەموو ئینسانیەت داوای ئەکا، الذی اتفق علیه جمیع نوع الانسان، هەموو نەوعەکانی ئینسان متفقن لەسەری. ئیتر هەر ڕەنگێکیان هەبێ، هەر فیکرێکیان هەبێ، هەر زمانێکیان هەبێ، لە هەر شوێنێ بن، هەر هەموویان متفقن لەسەر ئەمە. الجاهل منهم والعالم، جاهل و عالم هەر متفقن لەسەر ئەوەی کە بڕۆن ڕێگاکانی خۆشبەختی بدۆزنەوە. والصالح والطالح، صالح و خراپەکار هەردووک هەر متفقن على السعی له، کە بچن بەدوای ئەم خۆشبەختیە بگەڕێن. فلم اجدها، ئەم پیاوە گەورە ئەڵێ منیش گەڕام وەکو ئەو عالەمە بەڵام نەمدۆزیەوە الا التوجه الی اللە تعالی بالعمل للآخرە تەنها لە یەک شوێنا دۆزیومەوە ئەویش ئەوەیە گەر ئیش بۆ خوا کەی ئیش بۆ ئاخیرەت کەی تەنها لەویا خۆشبەختیت دەسەکەوێ تەنها لەوەیانە هەم و غەمت نییە و ناڕەحەت نی لە هەموو شتێکا ناڕەحەت ئەبی.